ئەم کاتان باش قوتابیانی خوشەویست لە وانەی چوار چی و گوشەمان هەیە چی و گوشە ئاگادار بن پێوانەی چی و گوشە یەکسانە بە نیوەی پێوانەی کەوانە ئەم ئەگەر پەنجا پلە بێ ئەمە نیوەیە پێنج پلەیە تەماشای ئەمە بکەن ئێرە تاو ئێرەکانە ئەگەر ئەمە بیست پلە بێ کەوانەکە دووەوانەیە چل بوو نیوە ئەمە بوو دوو ئەوانە کەوانە دوو ئەوەندەی چێوە گۆشەیە تا سەیری ئەمەکەن ئەمە چلە کەواتە ئەمە چەنە هەشتا پلێ ئاگاداری ئەوە بن ئێستا ئەمە سەد و شەست پلە تەماشا کەواتە ئەمە نیوەیەتی نیوەکەی چەنە هەشتا پلێ ئەوانەی تیا ئاگادار بن ئەمە لێرەکانە گرینگە بۆ هەڵبژاردن ئەم بۆ بۆشایی سەڵبژتارە گرینگە پێوانەی ئەم گۆشانە ئەم گۆشانە ئاگادار بن ئەم گۆشەی لەگەڵ ئەوەیە کوکی تێوە کاتە سەد و هەشتا پلە بەزەوە شتێکی گرنگی تیان نیە وە نەخوارە ئەمانە زۆر گرنگە بیست و نۆیە کەواتە بەرامبەرەکەی داوای چی کردووە هەو چیم دوو ئەوەندە دوو کەڕاتی بیست و نۆ ئەمە پەنجا و هەشت بلێ ئەمە هەفتا و هەشت پێوانەی هە نیوەیەتی هەفتا و هەشت دابەشی دوو ئەمە سی و نۆ بلێ ئەوانە زۆر گرینگە پەنجا و دوو ئەمە نیوەیە بیست و شەش ئەمە تا ئێرەکانە دوو سەد و دوو پلێ ئەی ئەمە چەنە دوو ئەوەندە ئەوانە زۆر زۆر گرینگە لەم پرسیارەدا بە هەمان شێوە پێوانەی ڕە قاف بە چەندە هەر دوو گۆشەیە کۆکەر یەکسانە بە سەد و هەشتا پلە پێوانەی قاف یەوێت ئەمە کۆکەرە سەد و هەشتا ئەمە کۆکەرە سەد و هەشتا کەواتە شیکاری ئەم پرسیارە ئەنووسی دە سین پێنج سین یەکسانە بە سەد و هەشتا ئەموو ئەمە چێتە ئەو بە ئەمە کاتە شەست دابش پوان دابشی پوان سەد و شەست دابشی پوانزەیکە ئەمە سەد و شەست ئەمە لێرەکانەدا پوانزە سینمان هەیە بزانم پێوانەی نیم دار ئەکڵی زمانکە جۆ لە ماگەدان ئەم گۆشەیە لەگەڵ ئەوەیە هەموو دوو گۆشەیەکی سەر بەرامبەر ئەگاتە سەد و هەشتا بلە ئەموو ئەوە بەپێی یاساکە کەواتە ئێستا پێنج بەرامبەرەکەی چییە ئەموو ئەمە بیستە لەگەڵ ئەمە ئاگاتە چەند دوانزە ئەمێنێتەوە ئەم سەد و هەشتایە دوانزەی لێرە
كم دوان ليلة أما دوان وزينة أما أنت وصو شرطو هشت دابش دوان دابش دوان ليلة سين أكاتا شوار دا داوي شي أكات أما بيواني قاد دكرتي شوار دا صدو تشل بلي أو أغادات أما لقل أوا كوي كده وصوهش ده أماش أوا دو برين ديجني أما تهي ناوة دلو دو أوان ده أما دلو ناوة نيوي ناوة دو بينج دابشي دوي كا كاتا تشلو حوتو نيو دلو ناوة تشلو حوتو نيو أما ناوة كواتا دروي دو أوندا أما دروي دو أوندا تشانا صدو سيو نو كراتي دو أولا ما كتبين شتيكي جرينجي تياني تاوكو زياتر باسي كام بس أوليكي جرينجا غوشي ناو غوشي دروا غوشي ناو غوشي دروا تاوكي زو جرينجا استعلم بسيارة اما والله ما كي تشيه بيواني با دا جيم چنه اما بران براكي چنه دو اوانا كاتا صدو بيستو يك اما بران براكي نازار بلام بيواني امسي خوشيه بازنه سي صو شخص بله اما سي صدو شخص كم هفتو شش كم صدو بستو اما بستو دو شنكا اكاتا صدو شرطو دو استا اما دروي ناوي نيوي اكاتا اشتا بيك سياريك زو غرينجا اما زي جي بيواني شنا أب سيارة أجدا من زوج رجع بزانا للمكتبة أما في ما في والله ما كيتي أو التأكيد إيش كانوا عليه هل بجاردن زوج رجع